شارەکەدا تێپەڕدە بن. بەڕێوەبەری ڕێگاوبانەکانی کەرکووکیش ئاماژە بۆ ئەوە دەکات کە لە هەوڵی ئەوەدان ئەو تابلۆیانە بە دیزاینی نوێ بنووسێن و بشکرێن بە زمانی کوردی. دانانی تابلۆی ڕێپیشاندەر کە کاری سەرەکی ئاسانکردنی دۆزینەوەی شوێنی شەقامە سەرەکی و ڕێگاکانی ناوەوە دەرەوەی شارەکانە لە زۆرێک لە وڵاتانی جیهان گرنگی زۆری پێدەدرێت تا ئەو ئاستەی وەک هێمایەک بۆ شارستانیەتی ئەو وڵاتە لە هەمان کاتدا ڕۆڵی ڕێبەر دەبینن بۆ خەڵکانی بیانی و ناشارەزا و ناوخۆ بەڵام لە پاش دە ساڵ ئازادی شاری کەرکووک تاکو ئێستا وەک پێویست گرنگی بەو لایەنە نادرێت و وا پێویست دەکات بەهۆی تایبەتمەندی شاری کەرکووک ئەو هێمە و تابلۆیانە لەگەڵ زمانی ئینگلیزی بە سەر جەم زمانەکانی شاری کەرکووک بنووسرێت وەڵاهی خۆی بە کوردی بێگەلێ باشترە چکە کەرکووک کوردی گەلێ زۆر پیایە عەرەبی و سەر ڕێگای نا خارجی شێرە سەرەگای سلێمانیە هەر بە کوردی بێگەلێ باشترە بەڕای من یعنی هەم کوردەکەم عەرەبەکە باشترێگە لەبەرەو زۆر کەسەیە لە جنوبەتیە بەرەو هەولێر و سلێمانیە ڕوات فەیان عەرەبیەکە و کوردەکە یعنی هەردووکێ بزۆر باشترێکە ئەبینم لە ناو کەرکووکە دوای دە ساڵ ئازارکرد لە 2003 هەتا 2013 هیچ شێک بەس پرۆسەی ئازادیە بەس هیچ شێک نەگڕا پارچە قەتعە دانرێن بە عەرەبی و بە ئینگلیزی ئایا کوردی تیانیە ئایا تورکمانی تیانیە ئایا سریانی تیانیە بۆ بە هەر زمان بە زمانەکانی وانە ناو کەرکووکە لێوە ئێمە زلام وایە کوردی ئەزانم بخوێنێتەوە عەرەبی نازانم بخوێنێتەوە سەتانەوەت بکرێتە کوردی باشترە لەبەری خۆمان شارێکی کوردیە خۆمان کوردین هەست بە کورد دەکەین حەز دەکەم قوتعەکە بە کوردی بنووسرێت لەوە باشترە بە عەرەبی بێ لەبەری کات خۆی حەزل بەعز بوو نەیەش بە کوردی بنووسرێت لەبەری هەر عەرەبی بوو هەر خەڵکی تەرحیل ئەوی ناکرد ئێستا هیوادارم مادام ڕئیسەکەم کوردە و هەمووی کوردە ئینشاءاللە هیوادارم ئەو قوتعانە بگۆڕم بیکەم بە کوردی لە بنەوە بنووسرێ بە عەرەبی ئێستا بارد بۆ قوتعانەش قوتعەکان نەوەدا وەکەی بینین بە عەرەبی و بە ئەژنەبی نووسراوە بەس بە کوردی نووسراوە لەبەرەوە زۆری ئاسیا لێرە ڕێگای سەرەکی نەعبێن ئەگەوێتە نەعبێنی هەولێر و سلێمانی جیاگاتەوە ئەو ڕێگایە بلین لە ١٨٠ پرسیارەکە دۆمش کوردەکان خۆمانە لێوەڕەتە بێ پرسیار لەو ڕێگاکە لەبەر خاطر و لەسەر ئەو قوتعان نەنووسراوە بزانی لە ڕێگاکە لە کاملاوەیە لابەرامبەریشدا بەڕێوەبەری پردی ڕێگاوبانی کەرکووک بە گرنگییەوە باسی لەو حاڵەتە کرد و ڕاشی گەیاند لە ئێستادا هەوڵی زیاتر خراونەتەگەڕ بۆ جوانترکردنی نووسینی ئەو تابلۆیانە بڕیاریشا ئەو تابلۆیانە بکرێن بە زمانی کوردی بخصوص قطع الدلالة الإرشادية والتحذيرية والمرورية تبارد بو تابلو ربشان دراني كالا غرقان وناو شارو دورو بريهان بزماني عربي ما ويكي زورا بدو داسوني بو اكين بو اوي او نسناني لسر تابلو كان نسراوا اما لقل انجمنو اداري كركوك بريار مانداوا او تابلو يانا لا ببرينو تابلو ينو دابنرين كبچوار زماني نتوكاني كركوك بنسرينوا بۆ مەبەستەش بەڕێوەبەری شارەوانی ماندواند و ئاماژەی بەوە کرد نووسینی تابلۆکان بە زمان ڕەسمیەکانی دانیشتوانی شارەکە ڕچاو نەکراوە ئەو تابلۆیانەی کە ئێستا لە شەقامەکاندا بوونیان هەیە تابلۆی سەردەمی ڕژێمی بەعسن وتیشی لە ئێستادا ٣ ملیار دینار تەرخان کراوە بۆ دروستکردنی تابلۆی نوێ بە لەبەرچاوگرتنی زمانی کوردی کە زمانێکی سەرەکی گرنگی شاری کەرکووکە اما بالنسبه لعلامات مروري ناو شار تبعي بعض علامات هي بس اشارتها يعني مثلا مثل ريوتيرني كيلي راك سرانوي كيلي راك مثلا لي ستوب هي لي سرعتك كم كرا او شتانا او علامه يعني مثلا هر شيء وي علامه او انا اي مدى يعني وهرشن علامه من هبي لا هر شيء يعني كميك من هبي دائريك من هي هندسي مرور دائما هني علاماتك هي ناوي قرك كان تبعي بعض قرك كان قرا واستمنا قبل شي مخزن سيركي كميه زور علامات من هي كون هني كي هي بيش سقوطه ما وتو علامات انا ما وتو ولا مخزن شو كبكلك ناين دائما ناو بجه اما استا بعض شي كبكلك دي ببيئة من مهم بلاي من بتشي زباني نسرا وشوك بعد ذاك كان شونك نسرا وخستخاني آزادي بكردي نسرا بي بعربي نسرا بي بإنجليزي نسرا بي من بيانا لهم أمانا إسفادي اللي بكن داي بنين لم مرحلة قيدني باب شن داي بنين شوك من حتى على مدروس كان فارم أوي وجم أوي با أو على ما ندا بنين حتى أقل بالزباني كش يعني بهم زبانة كانش نبي أو أكيد بهم زبانة كانش نية امسال پروژیک من هەیە بە ٣ ملیار دینار بۆ علامات و بۆ تەختیت و بۆ سوبغ و بۆ شتی ناو شار بەستا ئێستا دەستمان پێ نەکردووە بەڕاستی ئەو پرۆژێ دە ساڵا کەرکووک ئازاد کراوە بەڵام گەر چاوت بە لەوحە نوێکانی شەقامەکانی شارەکە بکەوێت هیچ ڕەنگدانەوەیەکی ئازادی لێنابینی چونکە تاکو ئێستا کوردیان لە سەنە نووسراوە ئەمە لە کاتێکدایە لێپرسراوانی شارەکە زۆربەیان کوردی لە دەستوریشا سەسپێنراوە
بناز عبد الوهاب كنالي آسماني كركوك. دوای اوی ناوەندی ڕێکخراو دیموکراتیەکانی خانەقین با هاوکاری مەڵبەندی هەشتی ڕێکخستنی خانەقین و ئیدارەی شارەکە و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی کەمپینێکیان ڕاگەیاند بۆ هاوکاری کردن.